پرسیاره خو من بکی برزان خو دواندن لخو پرسین باشترین بنمای داهنه خو دواندن لخو پرسین دوشتی زور گرنگن لگل خود بدوی لگل خود قصه بکی جمع داوی خلق چی دلی زور گرنگا لگل خود قصه بکی زور گرنگا پرسیار آرسته خود بکی لوش گرنگتر بر راشکاوانه ولامی بده راشکاوانه ولامی او پرسیارانه بده وکه لخوتی دکی بونمونه لخود بپرسه یعنی من لده پرسم آیتو بیر دکی یوا من دلیام صدا نوتو نو زیادترش دلین بله بیر دکی نو بیر من کردو تو بوی حتون بجداری من کردو لو سیمیناره بیر من کردو تو بوی بوی نا اندام لبی خرابی فرسان بیر من کردو تو بوی برنامه من دانه و بو بیانی و هفته ده هاتو روزانی ده هاتو کاتا او پرسیاره ولامکی زور رونه بله بیر دکی نو باشه چون دی سلمینی که بیر دکیو چون دی سلمینی که تو بیر دکیو یعنی هر یکی گلی ایما بیر دکاتو رگای دیاواسه یه بو سلمان دن یه کم شد دسکوتو برهمکان برهمی بیر کدنوان چی اگر برهمت هبه کاتا تا بوی بیرت کردو تو اگر برهمت نبیو نزانی بیانی چی دکیو نزانی بوش دکواروی داو بواتو بوای کرد و خلل بیر کردن و که هست که تا دبی ولان یوش بده و بی سلمینه که تو براستی بیر دکی تو باب زنین بیر کردن و داه نرانه با چی گرنگ یعنی با گرنگ بیر کردن و که من داه نرانه سر تا بیر کردن و داه نرانه دتوانین بلین وکو کنالی چی تازه ریگاه چی تازه با دوزینه و تازه کانالی چی تازه رگای چی تازه که دتوانین به هوی و شتین و بدوزین بیر کدنوی دا هنرانه للای چی تر تعبیر یک لسرکوتن گزارش دکا لسرکوتن یو کسا بیر کدنوی دا هنرانه بو اوش گرنگ تاکو بخیرائی و بشیوی چی لیهاتوانه اوی دتوی او امانزانه بود داد ناون و دستی بهینی و دستت بکره بیرکرنوی دا هنرانه گرنگا تاکو او روتینه بشکرین که روزانه کات من بفیرو داده که روزانه جیان من به بیزار من دکه پست من دکه نگران من دکه که تا بیرکرنوی دا هنرانه و کنوی بونوی که با خود و کنوی بونوی که با او کسا اروها وکو سلماندنی خودی خوشه بیرکدنوی دا هنرانه گرنگه که آتا بیرکدنوی دا هنرانه گوتمان گرنگه چون که کنال چی تازه یه گرنگه چون که گزارش به سرکوتن دکا گرنگه چون که بوده سهنانی آمان زکان خیرائی و بلی هاتویی باشه گرنگه چون که دبیت هوی نوی بونوی کسا که شکاندنی او روتینه اروها بو خود سلماندن و آتا خود سلماندنی او کسا بیرکنوی دا هنرانه زور زور گرنگ بلا هم رنگا تیکانی مروف خود اندازانن پیوش تیکانی مروف سر زوری چیه هم لروی سوزداری و هم لروی زسته و هم لروی جیاری شوا من پیم وای بلا بیرکنوی یکی کل پیداویش تیکانی مروف و بیرکنوی دا که انزاری هشتان نهاتوی تسر بیرکنوی دا هنران شته که پیدلن نخوندواری اگر سالانی پیش رو نخوندواری بریتی بو به ل نتوانینی خوند نانوسی او استا دوخک گوراو نخوان نخوندواری بس نبونی توانای نوسین خوند نونی استا کسی اگر ل تکنولوژیا هیچ نزانه هیچ نزانه برای من دبه بشه نخوینداری بدر اتفاق چون که استا همو جیانی گرتو تو حتو تا همو سوچو کلینکانی جیان من بلام لو خطرتر من پیم وایا
زۆری سێمە کە بریتە لە نەخوێندەواری بیرکردنەوە. کەواتە ئەگەر پێشتر نەخوێندەواری نووسین و خوێندنەوە بێ کە ئەخوا بەزار بێ ڕەنگە ئێستا لە کوردستان ئەوە کەمترە ڕێژەکەی زۆر کەمترە، بەڵام نەخوێندەواری تەکنەلۆجیشمان هەیە لەوە ترسناکتر و بەترسیدارتر ئەوەیە نەخوێندەواری بیرکردنەوە. ئێمە تەنگژەیەکمان هەیە، ئەزمەیەکمان هەیە، پێی دەڵێن ئەزم بیرکردنەوە لەسەر ئاستی تا ڕامەزراوەکان، چونکە بەڕاستی ئەگەر بیرکردنەوە هەبێ ڕەنگە ژیانی ئێمە ناخۆش نابێ، ڕەنگە ژیانی دامەزراوەکانی و بەرنامەکانیشیان بەو شێوەیە کەواتە دەبێ خۆمان لەوە بپارێزی نەخوێندەواری بیرکردنەوە. بیرکردنەوە بە شێوەیەکی گشتی پێنج ئەرکی سەرەکی تێبەجێ بکات: سەرەتا وەسفکردن، دوای ئەوە ڕوونکردنەوە یان ڕابەکردن، دوای ئەوە راپۆرتدان یعنی نووسین دەربارەی ئەو بیرکردنەوەیە، دوای ئەوە پلاندانان، دوای ئەوە جێبەجێکردن. کەواتە وەسفی دەکەی، ڕوونی دەکەیەوە، دەینووسی، راپۆرتی دەکەی، پلاندادەنەی، ئینجا جێبەجێی دەکەی. ئەوە پێنج ئەرکی سەرەکی جێبەجێ دەکا کە گوتمان پرۆسەی بیرکردنەوە. بیر بکەوە ئەگەر تۆ بتوانی لەگەڵ درەختێک قسە بکەی، ئەگەر توانای ئەوەت هەبێ گفتوگۆ لەگەڵ درەختێک بکەی، چی پێدەڵێ؟ چی لێ دەپرسی؟ چ پرسیارێکی لێ دەکەی؟ چۆن وەڵامت دەداتەوە؟ چۆن بەدوادا چۆن دەکەی؟ بیر بکەوە یەک سی چانیەیەک بیر بکەوە. ئەزانم دەستی بەرزکراوە هەیە، خانزاد دەستی بەرزکردەوە. بەڵێ سڵاوەخوا لە هەمووتان. درخت بڵێ ئەمن ئەگەر بوون مونە ئەگەر ئەم لە ژێر درەختێک بم، یەکەم جار زۆر سپاسی دەکەم لەبەر ئەوەیحنی درەخت زۆر زۆر گەورەیە لەلا و هەروەها ئەگەر بیر بکەینەوە درەخت سوودی زۆرە دەرم ئەتو سوودی زۆرە سپاسی دەکەم لەبەرەوەی ماڵی باڵندەکانە و هەروەها بەر ئەگەر درەختەکە بەرداربی بەرشتیحنی بەر بە من دەبەخشی و هەروەها نی دەتوانم لە کاتێکدا کە ئەمن ماندووم بتم لەژێر ئەو درەختە ئارام بگرم و هەناستەیەکی قوڵ هەڵمژم. زۆر سپاس. کەسی تر گفتوگوەیەکی خەیاڵی لەگەڵ درەختێک کە بتوانیت قسەی لەگەڵ بکەین؟ بەڵێ فەرموو. ئەوەی ئەوەی لێ دەپرسم ینی ئەوەی پێدەڵم دەڵم هیچ کە مە بە تەور خۆت مەبڕەوە، دایم دژی خۆت ڕامەوەستا ئەتوو بە خۆت دەبێت تەور و بەخۆشت خۆت دەبڕیەوە. هیچی تەورەکە لە دار دروست دەکرێت، ڕاستە، جوان جوان، دەست خۆش، دەست خۆش. کەسی تر دەستی بەرز کردێتەوە؟ زۆر باشە. ئەمن ئەگەر ئەو دەرفەتەم بۆ بڕەخسێ لەگەڵ درەختێک قسە بکەم لێ دەپرسم، دەڵێم بێزار نەبووی هەندە لە شوێنی خۆت، بێزار نەبووی کە ناتوانی بجوڵێ، و ئەگەر دەرفەتت هەبا بجوولێ و بگەڕێ دەچویە چێ؟ پێم وایە درەختەکەش وەڵامم دەداتەوە، دەڵێ نەخێر من بێزار نەبووم، من ڕۆیشتنی من لەڕێی ڕێگەکانەوەیە، نەک لە ڕێی قەدەکان. ڕێگەکانم زۆر ڕۆچوونەتە زەوی، هەلیان هاویستووە. لەبەرەوە من بێزار نابم، چونکە بوومەتە هۆی پتەوکردنی ئەو زەویە و خۆڵە کەوام کردووە بە یەکەوە گرێ بدرێن، بوومەتە هۆی وەکو پیشی خاوەنکارێک دەبی نازانێت
بیرکردنەوەکانی چەق بەستووە بیرکردنەوەی نوێی ناوێ ئەو شێک لە بەربەستەکانە دەبێ خۆت دەرباسکەی لەو شوێنی کارە چونکە ناگەی بە هیچ لەبەرەوەی بیرکردنەوەکەی چەق بەستووە لە هەندێک شوێن هاندان نییە پاداش نییە ئەوەش بەربەستێکی ترە تۆ هەرچەند کار بکەی هەرچەند بیرۆکەت پێبێ بیرۆکەکانت داهێنەرانە بن بەڵام کە هاندان نەبوو پاداش نەبوو پاداش بەرزان من بەبەستم بەس پارە و مادە نییە هەندێک جار پاداشتی مانەوی و دەستخۆشی بۆکردن و خەندە بە ڕووداکردن و دەست لە شاندان و دەست لە پشتدان و تەشجیعێکی بە قسە ڕەنگە زۆر لە مەسەلەکان بگۆڕێت پەروەردەی نەرێنی بەداخەوە لە زۆربەی قوتابخانە و زانکۆ و پەیمانگەکان بیرۆکەی داهێنەرانە یان گیانی داهێنەرانە دەکوژرێ ڕەنگە بەمەبەستیش نەبێ بەڵام پەروەردەکە سیستەمەکە پرۆگرامی خوێندنەکە بەو شێوەیە مەجالی داهێنان زۆر دەسکراوە ناگرین بە شێوەیەکی گونجاو زێڕینەمان لەبەردەستە بە شتێک سەرفی دەکەین بە شتێک خەرجی دەکەین کە هیچ سودێک نە بە خۆمان نە بە دەوروبەر و کۆمەڵگاکەمان ناگەێن بازی بوون بە واقعە بۆی دڵنیابی لەوەی کە هەیە ئەوەش یەکێکە لە بەربەستەکان یەکێکە لە بەربەستەکانی بیرکردنەوەی داهێنەران ئەگەر تۆ هەر ڕازیبی بەوەی کە هەتە لەو شوێنەی ئیش دەکەی مۆزەفی کارمەندی مامۆستای قوتابیت ئەوە هەرگیز داهێنان ناکەیت چونکە تۆ قەناعەتت هەیە بەڵام کەسی داهێنەر گیز ڕازی نییە بەو واقع دەوێ واقعێکی تر بۆ خۆی دروستکە کە خۆی شایستێ چونکە خۆی باشتر دەرناسێ بەربەستێکی تر هەندێک جار پلان هەیە بەڵام پلانەکە ئەوەندە توندە ئەوەندە چەق بەستووە مەجاری گۆڕانکاری تێدا نییە بۆیە دەبێتە شکست پلان دەبێت فلەکسیبڵ بێ نەرم بێ توانای گۆڕانکاری تێدا بێ بیرۆکەش بەو شێوەیە بیرۆکەی داهێنەرانەش بەو شێوەیە ئەگەر تۆ سەد لە سەد بیرۆکەکە و پلانەکەت داناوە هیچ مەجالێکت نەهێشتەوە بۆ گۆڕانکاری ئەو دڵنیابە دەبێتە بەربەستێک بۆ سەرکەوت کەمەی زانی یاری لەبیرتانە گوتمان دەبێ ئەو بیرۆکانە بە پشتبەستن بەو زانیاری کۆت کردێتەوە گۆڕانکاری تێدا بکەیت کاتێک زانیاریت کەم بوو ئەوەش دەبێتە بەربەستێک بۆ بیرکردنەوەی داهێنەرانە ڕەشبینی ئەوە هەندە ژیانیش هەروایە ڕەشبینیش یەکێکە لە بەربەستەکانی بیرکردنەوەی داهێنەرانە ڕێگا زۆرە بۆ گەشەپێدانی بیرکردنەوەی داهێنەرانە بەڵام لەبەر کاتەکە من چەند تەرمیحێک دەدەم دوای ئەوەی ئەگەر کەسێک ویستی زیاتر بخوێنێتەوە دەکرێت لەسەر چاوەکە یان دەکرێت لەگەڵ ئێمەش بەتەنها بە تایبەت قسە بکە بۆ ئەوەی ڕێ نیشان بدەین بۆ بتوانێت کاری لەسەر بکە یان کار لەسەر خۆی بکە یەکەم ستراتیژی بریتێ لە شێوازی بیرڕاشەقاندن برینستۆرم العەسفە دێ کە ئەوە بەڕاستی یەکێکە لە ستراتیژی زۆر سەرکەوتوەکان بۆ ئەوەی بتوانی تۆ پەرە بە بیرکردنەوەی داهێنەرانی خۆت بدەیت بیرڕاشەقاندن ینی وەکو ئەوەیە ئەو فکرانەی هەتا هەمووی بینیە کۆڕێ دوای بێ فکرەکان ڕاست بکەیەوە واتە سەیرکردنی کێشەکان بە شێوەیەکی تازە کینسۆبەر کە نووسەرێکی بەناوبانگە بەو شێوەیە باسی بیرڕاشەقاندن دەکرد دەڵێ بریتیە لە کۆمەڵە ڕێو شوێنێک بۆ بەکارهێنانی مێشک تاکو لە کێشەیەک بکۆڵێتەوە و هەروەها هەموو ئەو ئەگەرانە بخاتە ڕوو کە ڕێگە چارەن بۆ کۆکردنەوەی گشت بیرۆکەکانی پەیوەست بەو کێشەیە کاتە تو کێشەیەکت هەیە دەتەوێت بزانی بە چ شێوەیەک دەتوانی چارەسەری بکەیت یەک لە ڕێگانە بریتیە لە شێوازی بیرڕاشەقاندن برینستۆرمینگ برینستۆرمینگ بیر دەکەیەوە هەموو ئەگەرەکان دەخەیتە پێشە خۆت دوای ئەوە هەوڵ دەدەیت ئەو ئەگەرانە بەیەک ببەستیەوە بزانی کامەیە دەتوانێت بە باشترین شێوە ئەو کێشەیەت بۆ چارەسەر بکات
شوازی بیر راشقاندنیش لسر چند بنمایک بنیاد نراو یکم شد لبیر به گوتمان کشه یعن بیکردنوی داینران لسرطا دا زور دعواز و ناسکه لبر او رخنکان دو بخم اگر بیرو که اکتبو یکسر رخنه لیمه گره با خود نگره رخنکان دو بخم بوکاتی چطر چون که لعواز و ناسکه رنگ یکسر بمره لبر بچه او بیرو که لبیرد به بیروکی ده نرانا یان رگه چاره بو چشا یکسر نه دوای چندین محاوله ده دوای چندین بیروکه و رگه چاره اینجا دگه سر بیروکه چی باش و نکره تو هر لسر تاوا یک بیروکه سر کوتو نبو تاوا وازی لبی لسر بنامای هندانی آزادی لنیون تاککانش دتوانری بیروکی داهی نرانه هل بینزی و بسر و بنمایه بنیادی بده. زور گرنگیشا هول بده او بیروکانه به ایک او ببستی او پریان پی بده. به ایک او ببستی او دوائی او پریان پی بده تاکو دبنا بیروکی داهی نرانه. وکو گوتم او یک لرگای کانی یک لستراتیجی کانی چونیتی دشه پیدانی بیر کردنوی دا هندرانه دکره للای خود سنسالا چیک بنوشی دوائی ایشی لسر که من سن بیروکی که دادمه هول بده به شوازی بیر راش پاندن لدوائی او سمینار اگر کاتی دمو یا لکاتی چی گنزاو دا خود بیری لیب کوا هر بیروکی اکتیا بیه نسر و لکه لسر او کشه بول مونه او استاولا مکم نه اگه دار نهاتینی با کمالی قطابیان لکاتی دوامی آسایی برای ایوه او چشه ایتون سار سر دید مامستای نوی کون و مامستای نوی تکنولوژیا داوزینی استی زانستی خطابیان و مامستایان ازان کون آن دکانی خونده کم کدنوی خرجی چاب زوره ورقا من دلیان با هر یک لو کشانه هر برز یک لیوه چندی بیروکی جوانیه بلا او بیروکانه سودی چیه اگر لمشی تو داده اگر نهات بیت سر ورقا خو نبیت پروژه او اگر بیری لی نکرده تو اگر زنیاری یا باری کن نکرده تو اگر بیک تو نبست رابه تو اگر پری بی ندرابه برای زن آوانه و چندین که شیتر دتوانی زور بشه وی ده نرانه بیری لی بکرده تو چال سری بزایشان بو بدوز ره تو بشه وازی بیر راشقاند سرطا هل بیرو که اکتر بی خسر ورقه برامبر چشک بیروشا دوائی ور او بیروکانا بیکو ببستوا دوائی ور پری پی بده او کاتکا دلنیام بیروکی نوی تازه دهندرانا بو اوکیشان اوانه نم کشش بتوای سرچاوی دهاتی نو داو گره دکره بیر بکه و چی بکم لگو دو بلادر رنگ کام کورسی چی آنلاین بکم و لگو دو کس رنگ بکم ببما من دو بی شریکه لگو بمو آفیس اک دابنم سنتر اک دابنم یعن هر شیوی تر یعنی دهاتی چی بچو چیش بی بلا دکره چارن سری بیر بو چشه استا بین سر کارامه یکانی بیر کدنوی داهی نران یعنی سکلکان مهارکان چی پیویستا هست کردن با نست لاشعور هول بده لبیر تا گوتم لگل خود بدوی پرسیار لخود بکا هول بده او توانا شعراوی خود بدو زور کلا پشتی میشکو دا لدوی دیوی جور و دیوی دواوه او دیوی دواوه که چالاک ده به که تو تحدای ده که تحدای ده که به پرسیاره تحدای ده که به کشه هول ده رگه چاری با بدوزی و که واتا که تو هستت به نستو ناخی خود کرد او یکی گلکارم یکانی خود به دست هینا برای زک دستی برس کرد با نازانم که
او کسی دستی درس کرده و زر باش فردام دبین کارمه ایچی تر بریتیا پیدالن روانی یعنی طلاقه یعنی لدرس کدنی بیروکا او توزه رنگ راهنانی پیوز بید تو چندین بیروکا دیو دارو بلام هم دیکس او کارمه یه در توانه بیروکا که بنوسه و او زانیاری و داتانی پیوسته با به چی ببسته تو قاطر روانی لدرس کدنی بیروکا یکی که لا کارمه یکانی تری بیرکدنوی دایم را نرمی نرمی بمقابلی و چی فلیکسیبل فلیکسیبلیتی مرونه قاطر تو لشتیه اگر بریار دا کارک بدوزی و ببیت سرچاوی دا هاد بود دبی لگوشنی گای زیادی ها سیری بکی لگوشنی گای خود بطنها و خواهن کار نه لگوشنی گای کریار لگوشنی گای کالا کلوپل او کلوپل و خدمت بزاری بر همه کده فروشی با شوه دبی اونده نرم به بتوانی گورکاری تدا بیر کنوی ده هنران ده به رسانیتی و جدیتی تدا بیر بیر که تازه به اصیل به تشکره کشکه ها به بلان تو به دوباره دای برژیو او کشه ده بشی بکی بچند برچ پرچه کر پرچه یک بطنها اول بده چاره سری بکی وردکاری گوتمان بیروکی ده هنران سرطا زور نسکو لاوازه ده به دواتر بیروکی وردکاری کاری و تفاصیل و دیتیل گو زیاد که نکره تو بیروکه اکتب یک گوشه به بیروکه کم اوه نخیر بیروکه که دبه وردکاری تی دابه او وردکاریه دبه تا زامنی اوه که کس نتوانه بیروکه تو با کس نتوانه بیروکه تو بدزه یا بی با و بی کاری خوی اگر وردکه یه نگه تنها لیک وشه بی لیک وشه کوک راوید کارمهش زور گره و تابعی بود ترکیز کردن و کوشش لهمو کارکان دا براستی اوه رنگا نسبه چی کمی برکره با نسبه چی زوری برکره ولی نسبه کمکه بر خیال دکره لکه لکو تایج داره به هلسنگاندن بتوانی هلسنگاندن با او بیروکه ها بکی که تا تینه و یعن بیر لیر کرده تو مانم بخوما که تا خود بخوا نیو رولی چی نوی رولی چی نوی با خود دابنه رگاه چی تر حل بجره اگر چشه ایکیش هبو اگر زور محاوله هبو الان تو رگاه چی تر حل بجره حول بده برو ناو دنیای چی تر خود لو جیانه و لو چشانه و دور بگرو تا بخوین نویا ببیر کرد نوی قولا به هر شیوه که به آماده بون لشوینی لسمیناری شایسته و لگو کسانی شایسته بونه برو نیو دنیای چی تر اگر در تیوه بیر ده نرانه بیر بکی و زور زار پیوست لمندالک بپرسی زور زار پیوست لمندالک بپرسی چون که او بشوی چی جاواز بیر دکات تولتو اگر در تیوه چشه یک تار سر بکی دوباره چشه که دو برای جاو اگر در تیوه بیر اتنوات ده نرانه بی پرسیار و گمان لهموش تک بکن پرسیار بکن گمان بکن اگر ده تیوه بیر کدنوه ده نرانه به هول بده و حالا بکن چون که هول دان و حالا کردن رگای درستی بیر کدنوه ده نرانه تا کودگاتا او شوینه که ده نرانه